دەمو باسی تۆ باشیش ئەمە چییە پێ ئەو مرگوم بە جا تۆ ناناسی عوسمانە داماوە کە خەریکە ئەم بۆ بەختێسە مشکلە مان نییە ئەمان مە دانایە شمڵیە ئەوە شمڵیە ئەوە تەسبیح ئەوە بازنە و دەسەوانە و پاوانەیە ئەوە ملوانەکەی شیلانە ساحێوەکەی مامە عوسمانە مامە عوسمان بەرهەمی هونەر چییە؟ بەرهەمی هونەر بەس هونەری تازەم هەیە گۆرانی و شتێکمان بۆ بڵێ بەسەر چاوەکەم کورد دەی بەسەر چاو پێشکەش بێ یاخۆ پێشکە بینەر و بیسەر پێرو بابل چین لای هەنارەکە بابوو بێت ئەزام هەوای هەنار لێو یا بۆتیت خوایم ڕۆدم ڕۆژەی دەیە لە ماڵ نیمۆیەوات ئاو لە ڕۆخانەوە یان قەرە عاریێنی مۆیەوات بم بە باڵ داوۆیێ خوا باڵە و باڵە وەکەم لە دەسبێ دەریێ چووە وەی کرد چووکە ناوەڵەوەکەم گوێگرە بۆ ناوەڵەیە وەی ناڵەکەواریەوەکەم خۆم لە هەواڵە بەجەوە با گۆرانیەوە جۆرەکەم شەماڵاتەوە سەرمە وەی شەماڵیە تازەوە خەم لە لاوەی عوسمان وەی بوو پەریدەوەوەوەوە هەنارەوەڵبەجەوە دەیجەویتەوەوەوەوە کزەی دوڵەوەکەم تۆ خۆی بەجێ ماوەوە پێشکەشی بێ